ئێستا ئەگەر لە ماڵەوە ئەندامانی خێزانەکە دایکت یاخود باوکت پێت بڵێن تۆ کوڕی ئێمەنیت لە گۆشت و خوێنی ئێمەنیت چی ئەگەی؟ بەاستی چی ناخۆشم بێ؟ لاشتی قسەت مژەمێ بزانم چی ئەگەی وکاتە؟ وڵای تازم ئەگەر بێت و دایک و باوکت منداڵێک هەڵبگرنەوانێ بەخێوی بکەن تا چەند تۆلات ئاساییە بێوەکو برایەك ئەگەر کچ بێ یاخود کوڕ بێ وەکو خوشک و برایەکی خۆت سەیری هەستێکی زۆر زۆر خۆشە زۆرشمە لە ئاسایی شتێکی زۆر باشە ئەیکەواتە بۆچی پێت هەستێکی ناخۆشت دەبێ کە ئەگەر بە تۆ بڵێن بڵێن تۆ کوڕی ئێمەنی ئاخر ئازانی شتێک تۆنا کە تۆ نە ساڵە بزانی تۆ لە خوێن گۆشیێوانی کەچی خۆش ئەگەر لە مناڵی ئەو شتە بزانی خۆشە بەڵام وەک درێک وایە بێ بێگومان ئەوە هەستێکی ناخۆشە بەس من وەک خۆم پێم وانە شتیواڕوو بە یعنیەوە یەکەکە لەو شتامێککە ڕوونایە بەس ئەگەر ڕویژدا هەستێکی ناخۆش بێگومان ئەی ئەگەر بێت و دایک و باوکت بڕیاری ئەوە بدەن کە منداڵێک هەڵبگرنەوانی بەخێوی بکەن زۆر شتێکی ئاساییە حفاتە بۆچی بۆ ئەوان ئاساییە کە تۆ ئەو هەستەت هەبێ بڵام بۆ هەستەت ناخۆشە بێ کە باوکو دایکت پێت بڵێم لە منداڵی خۆمان ئتر ئەوە ئەگەرە تۆ سەر هەستی کەسەکان ئەوان هەر کەسە و مەسئولەتی هەستی خۆیە با ئەگەر دایک و باوکشم بین ئەم پێم ئاساییە ئەگەر شتێک سبەی نەشتەکی واڕوو بە ئەو کەسێک هەڵگرنەوە بۆ خۆیان و ئەحتیاتە من قبولمە حەز بە ناخۆش دەکەم چی ئەکەی لەو کاتێ؟ وەڵا هیچ ناکەم باشە چی بەو خێزانە ئەڵێ ئەگەر بێت و تۆیان بەخێو کردبێ؟ وەڵا ئەگەر ئەوە بیهانی هەر لەگەریان دەبم لەگەڵ یان دەبی؟ هیچ قسەیەک ناکەی؟ نا ئاسایە دەستخۆشیان لێ دەکەم لەبەری ئەوان ئەمنیان بەخێو کردیە هیچ شتێکی کە ناکەی؟ هیچ شتێک کە ناکەم هەستێکی گەڵێکی ناخۆشە بەس یعنی دەوێت پێویستی پۆزەحکردنی هەبیتن زۆرتر بۆ مرۆڤ وەزحکردن بەس چ پێی نابێتن هەر کەسێکی پشتانی کۆ نکدۆکۆ بۆ خۆی پسیۆرە مرۆڤ بێت ئاکرن دیگەڵێکۆ ناخۆش بیت بۆ مرۆڤە بەڕای تۆ ئەگەر منداڵێک لە منداڵیەوە بەخێو بکرێت و گەشتیتە ئەم تەمەنەی تۆ پێت خۆشە لەم تەمەنەیە پێی بوترێت کە منداڵەکە هی خۆیان نیە یاخود لە تەمەنێکی منداڵ وەڵاهی ئەوسە کەسات یەوت مینیتن هەندێکی های بچیکۆتیە بێژنێ بۆشترە چونکی دێژبیرکەتەن کۆ مازن بی باس کۆ لەوانەیە مازن بیتن بۆ هەستێکی گەلێکی ناخۆش بیت چێت بیت هیچ کەسێکی ڕۆشنبیر بیت تێبگەیتن و سپۆسیەوە بکەتن کۆ ئەو جیاکی واتۆ خۆدان کرد یانی بێ خۆدان نایلۆنە بلها بچکەوە نابیتن